قەدەری ئەڵڵا بیرم کەوتەوە پێشەوەی بێمە خزمەتتان کەوا ئەم چوارشەممە ئەمڕۆ ینی بەیانی سێشەمەوە نیە شەی سێشەمە چوارشەم بە حساب یادی لەدایکبوونی ڕەسوول الله صلی الله عليه وسلم پێغەمبەری نازدارمان عەلەیهی سەڵات وەسەلام لە مانگی ڕەبیع الئەوەلا لەدایک بووە. لە بینی زاناکان ئەوانەی کە سیرەی پێغەمبەریان صلی الله عليه وسلم نووسیوتووە لە ئیبن ئیسحاق و ئیبن هیشام و واقیدی و جەماعەتەوە لە کۆن و خلافێکە بۆ کە ئایا ڕۆژی لەدایکبوونەکەی ڕۆژی ئەو ڕۆژە مبارەکە کەیە. پیان وا بۆ 8 مانگە، پیان وا بۆ 10 مانگە، پیان وا بۆ 12 مانگە، پیان وا بۆ 18 مانگە. لە 4 ڕۆژانی تاکید نییە ڕۆژی لەدایکبوونەکە بێزەبت کەیانە. ساڵەکە تاکید دەپێوێتی ساڵ عامل فیلە و ساڵی کە ئەبرەهە هجومی کردو بۆ مەکە. مانگەکە مانگی ڕەبیع الئەوەلە بە حسابی ساڵی شەمسی خۆمان هەتاوی والله ئەعلەم ئەوەی کە حسابیان کردووە ڕێکەوتی 24 کات. ئەو ساڵی کە پێغەمبەری صلی الله علیه وسلم تیا لەدایک بووە 24 بووە، ئەو ڕۆژەی کە ڕەسوول الله صلی الله علیه وسلم تیا لەدایک بووە. بەڵام مانگە عەرەبیەکە ڕۆژەکەی کە بالفعل ئایا 8 مانگ بووە کە زۆرێک لەسەر ئەوەن، هەنگێکی دەڵێن 10، هەنگێک دەڵێن 12، هەنگێک دەڵێن 18، خلافێک لەوەیە هەیە کە لە کامیانە بووە. بەڵام ئەوەی کە خلافی تیانە ئەوەیە ڕەسوول الله صلی الله علیه وسلم دایک و باوکم بە قوربانی بێت لە ڕۆژی 12 خۆیان وەفاتی کردووە لە هەمان مانگە. ئەم مانگی لەدایک بوونە کە مانگی ڕەبیع الئەوەلە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ڕۆژی 12 وەفاتی کردووە. یعنی ڕۆژی 12 کە ئیسا بە مەولوعیە بە حسابیەکەین ئەڵێن لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه وسلم تأکید ڕۆژی وەفاتەکەیەتی، ڕۆژی وەفاتی پێغەمبەرە صلی الله علیه وسلم، نەک ڕۆژی لەدایکبوونەکەی خلاف لەسەری هەیە کە چ ڕۆژێکیانە. ئێمە داواکاری نەزاتی ئەڵڵا هەرچێ بێ بە خزمەتکار و شوێنکەوتەی ئەو پێغەمبەرە نازارەمان قبوڵ بکات لە دنیا و لە قیامەتیشە هەر لەسەر ئەو حسابین و بە ئومەتی ئەو حسابین و لەگەڵ ئەوە حەشر بکرێن ئینشاء الله.